ژنی ژمارەکان یان پاسەوانی پارەی عێراق ئەندازیاری بودجە یان گەورەتر لە وەزیری دارایی هەر یەک لەم نازناوانە گوێ لێ بوو ئەوە بزانە باسی ژنێک دەکرێت کە ناوی تەیف سامیە ژنێک کە دەزانێت پارەکانی ڕژێمی پێشووی عێراق لەکوێیە و بڕیاری سەرۆک وەزیران و وەزیری دارایی و ئابووری ئێستای عێراق ڕادەگرێت تەیف سامی عەرەبێکی شیعە مەزهەبە و لە سەرەتای شەستەکانی سەدەی ڕابردوو لەدایک بوو لە هەشتاکان کۆلێژی دارایی و ئابووری بەشی ژمێریاری تەواو دەکات دواتر لە وەزارەتی دارایی و ئابووری عێراق دەبێتە فەرمانبەر بەهۆی شارەزایی ئەو توانایی کە هەیەتی لە ساڵی 2003دا بە بڕیاری پۆڵبری مەرحاکمی پێشووی مەدەنی عێراق دەکرێتە بەڕێوەبەری گشتی بودجە لە وەزارەتی دارایی و ئابووری عێراق و تا ئێساش لەو پۆستەدا ماوەتەوە لە دوای لابردنی هۆشیار زێباری لە وەزیری دارایی و ئابووری عێراق لە ساڵی 2016دا بە بڕیارێکی حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق کرایە وەزیری دارایی و ئابووری بە وەکالەت هەوڵی لابردنی دەدرێت و دشت بە سەرۆک وەزیران و وەزیری دارایی دەوەستێتەوە لە ساڵی 2020دا بە نووسراوێک تەیف سامی ڕەزامەندی دارایەکانی عادل عەبدولمەهدی سەرۆک وەزیرانی پێشووی عێراق و فواد حسێن وەزیری دارایی و ئابووری پێشووی عێراقی ڕاگرتووە پارێزبەندیەکی تەواوەتی هەیە و تەنانەت سەرۆکی ئەنجومەنی وەزیرانیش ناتوانێت دەست لە کارەکانی وەربدات محەممەد حەلبوسی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەوڵی دا لە پۆستەکەی دووری بخاتەوە بەڵام هەوڵەکەی شکستی هێنا بودجەی عێراق تێناپەڕێنرێت تا واژووی تەیف سامی لەسەر نەکرێت دینار بە دیناری بودجەی وڵات ئەگەر ئەو ڕازی نەبێت جێگیر ناکرێت بڕیاری دامەزاندنی هەر فەرمانبەرێک لە عێراق واژووی ئەوی دەوێت و توانای ئامادەکردنی بودجەی گشتیشی هەیە تاوەنی کەمکردنەوەی موچەی فەرمانبەرانە و داوای نەهێشتنی پسوڵەی خۆراک دەکات بە فەرمانی خۆی دەملوێن دەدات بە وەزیر و پەرلەمانتاران هەر بەرپرس و کەسێک بیوێت سەردانی بکات وردبینی تەواوی لەسەر دەکرێت و دواتر چاوی پێی دەکەوێت گواستنەوەی فەرمانبەر لە وەزارەتێکەوە بە وەزارەتێکی دیکە دەبێت بە فەرمانی تەیف سامی بێت لە کاتی ئامادە نەبوونی وەزیری دارایی و بریکاری وەزیر ئەو شوێنیان پڕ دەکاتەوە ئەو بۆچی بێمنەتە لە بەرپرسانی عێراق بەهۆی پۆستەکەیەوە هەر خەرجیەکی وڵات دەگەڕێتەوە بەردەستی ئەویش ئەرشیفی کردووە و هەر بەرپرسێک دژی بوەستێتەوە بە گەندەڵەکانی دژی دەوەستێتەوە و ئەمە ژوای کردووە بەرپرسان لێی بترسن لابردنی تەیف سامی لە پۆستەکەی یەکێک بوو لە داواکاریەکانی خۆپیشاندەرانی گۆڕەپانی تەحریری بەغداد چونکە بە ئەندازیاری گەندەڵی لە عێراق تۆمەتباریان دەکرد لە هەمان کاتا حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی پێشووی عێراق هەمان ئامانجی هەبوو تەیف سامی هەم دۆست و هەم نەیاری کوردە پشتی هەرێمی کوردستان لە بوجەدا جێگیر دەکات و پەیوەندیەکی قوڵی لەگەڵ وەزیر و ئەندامە کوردەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەیە و لەگەڵ ئەو شاندانەدا دادەنیشێت کە بۆ کێشەی بودجە دەچنە بەغداد یەک دینار بۆ هەرێمی کوردستان هاتبێت ئەو دەبێت واژووی بکات لە کاتی داڕشتنی برگەکانی بودجەی گشتی عێراق یارمەتیدەرێکی باشی هەرێمی کوردستانە بەڵام زۆر جاریش گلەی لە هەرێمی کوردستان دەکات و دەڵێت پەیوەست نین بە دەستور و دەستور پێشێل دەکەن و یاسای بودجە وەک خۆی جێبەجێ ناکەن